قایمقامی قزای داقوق و ژمارەیەک لە هاوڵاتیانی ناوچەکە پەردە لە سەر وێنەی حەوت شەهید لادرا. لە مەراسیمەکەدا کە سوکاری شەهیدان تەئیدیان کردەوە. هەمان ڕێبازی ڕۆڵەکانیان دەگرنە بەر و ئامادەن لە کاتی پێویستیشدا چەکەڵ بگرن و بەشداری شەڕی دژ بە داعش بکەن. لە ڕێوەرەسمێکی شایستەدا و بە ئامادەبوونی کە سوکاری شەهیدان و قایمەقامی قەزای داقوق و جەماوەرێکی بەرچاو لە هاوڵاتیان پەردە لەسەر وێنەی حەوت شەهید لابرا کە لەسەر ڕێگای کەرکووک داقوق بەرامبەر گوندی وەحدا ماوەیەک بەر لە ئێستا لەلایەن تیرۆستانەوە شەهید کران. کۆمەڵێ شەهید کە لە دێی سەعد و وەحدە و خالد خوێنی خۆیان بەخت کرد لە پێناو ئازادی و دیموکراسی و خاکی کوردستانە ئەمڕۆ ئامادە بووین بۆ پەردەلادان لەسەر ئەم نەبەردانە ئەم نەبەزانە کە هەمیشە و هەمیشە شاری داقوق قەرزانی خانەوادەی سەربەرزی شەهیدانە. سەری ڕێز و نەوازشدا ئەنوێنین بۆ سەرجەم شەهیدانی کورد و کوردستان. گوندی مەتارە وێنێ پەردە لەسەر وێنەی پۆلی شەهید لادرا کە لە سی نوۆی سپار لا شەهید لە گوندی وەحدە شەهید بوون. ئێمەش وەکو کۆمیتی داقۆق ئامادەی ئەم ئاهەنگە بووین. هەڵبەتا دروستکردنی چەند وێنەیەکی شەهید ناگاتەوەی حەمافی ئەو شەهیدانین، بەڵام ئەمە ڕێز لێنانێکە بۆ کەسوکاری شەهیدەکان هیوادارین نمونەیان زۆر بێت و درێژە پێدەبین بە خەبات بۆ خاکی پەراستنی کەسوکاری شەهیدان. شوێڕای دەستخۆچی لەو گەنجانە کە بۆ ئەو ئەرکە هەستاون دووپاتیان کردەوە شانازی بە خوێنی ڕۆڵەکانیانەوە دەکەن کە لە پێناو نیشتیماندا گیانیان بەخشیوە. شەهید زۆر بەرزە، شەهید ئەوەنە بەرزە کەس ناتوانێت وەسفی بکات. ئەولادەکەی منش کە شەهید بوو لەم خاکە و لەم عەرزە شەهیدی هەموو کوردە من ئەم خاکەیە. بەڕاستی من پڕ قوڕون گیریانە، ناتوانم هیچ بڵێم. ئومێدەوارم کوردستانەکەمان سەرکەوێ خوێنی شەهیدەکان زمان بەکیڕۆنێت. ئەم شەهیدە نەبەردانەی زۆر زیرەکانەی کە توانی دیفاع بکەن لەسەر شەرەف و ناموس و وەتەن یەکەم نیشتمان و دوایم ئەو نتوانەی کە لێل کوردستان ئاژێن. لە سی نوۆی 2014 لە نەبەردیەکدا لە گوندی وەحدەی سەربا قەزای داقوق ئەم پۆلە شەهیدە شانبەشانی هێزەکانی پێشمەرگەی کوردستان ڕوبەڕووی چەکدارانی داعش بوونەوە و گورزێکی کوشندەیان لە تیرۆستان وەشاند و دوای شەڕێکی قارەمانەدا گەیشتنە کاروانی نەمران. محەممەد ئەلماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق.